وەکە هەموو لە یەکشتا ناگدارن بەداخەوە یەختێک لە سنوورەکانی ئیتالیا بە سەرنشینەکانیەوە نقم بوو کوردێکی زۆری شیتایە. مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان وەزارەتی ناوخۆ لایەنە پەیویدارەکانی ڕاست بردووە بۆ هەماهەنگیکردن و بۆ بەدووادچوون بۆ دۆزینەوەی تەرمی ئەوانەی کە بەداخەوە جانیان لە دەستاوە یاخودوانەی بێسەر و چۆنن. بۆ وەرگرتنی زانیاری زیاتر و قسەکردن لەسەر ئەم بابەتە زۆر بەڕێز ڕێزان حەمە ساڵح ئاغا نوێنەری حکوومەتی هەرێم لە ئیتالیا ڕاستەخۆر لەگەڵماندای خات و ڕێزان شەوتان باش جەژنیشتان پیرۆز بێ سپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان. من بابە سوالێکی گشتی دەست پێ بکەم. پرسیارەکە ئەوەیە تا چەند ئاگاداری چارەنووسی ئەو کوردانی کە لە یەختەکەدا بوون کە نقم بووە بە چۆ گەیشتووە چەندیان کوردن چەند دۆزراونەتەوە؟ ئێوارەتان باش جەژنی هەموو لایەکتان و هەموو میلەتی کوردیش پیرۆز بێت. بەداخەوم بۆ کارەساتە دڵتەزێنە و لێرەوە پرسە و سەرخۆشی خۆم و نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستان ئەگەنم بە خانەوادەی بێسەر و شوێنەکان وانەی کە گیانیان لەدەستداوە. ئینشاءڵڵا هەرچی زووتریش ئەوانەی کە بریندارن لە بیمارستان و خەستەخانەکانی ئیتالیان بەرەو چاکی بڕوان. بەداخەوە ئێمە کارەساتەکە تەعاان لە میدیاکانەوە زاندا بەست ئێمە لەبەرەوەی ئۆرگانێکی فەرمین لەگەڵ حکومەتی ئیتالیا لەسەر خەت بووین لە یەکەم دەقیقەوە لەگەڵ وەزارەتی ناوخۆ و خودی جەنابی وەزیری ناوخۆ لەسەر خەتە لەگەڵ منە بە مباشر داوای لە سەر داواکاری جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و لەسەر داواکاری فەرمانگەی پەیوەندەکانی دەرەوە بە ڕێزگا کسەفین خودی خۆی لەسەر خەتە لەگەڵ ئێمەیە. ئەمەیکە ڕووی داوە تەمان کارەساتێکی دڵتەزێنە ئەو کوردانەی کە سەرنشینی ئەو یەختە بوون تا ئێستا بە تەواوەتی سەد دەرسەد نییە بە فەرمی نازانێت چەند کەس بوون. هەر ئەوەیە لە دەمی ئەوانەی کە بیستراوە کە بۆی ئەنگێڕاونەتەوانێ ئەم دەقیقەیە وەکو ئەم دەقیقەیە چوار کەس گیانی لەدەستداوە. لەو چوارکەسە سیانیان بەلاشە دۆزراونەتەوەیەکی تریشیان لە کاتێکا کە یەختەکە دابەزیون ئەمریخوای کردووە. شەش کوردی ئێمە ئەم دەقیقەیە لە خەستەخانەکانی ئیتالیان لە خەستەخانەکانی جنوبن عیلاجیان بۆ کرێ، لەوانە یەکێکیان کچێکی گەنجی منداڵە. باقیەکەی تری ئەو کەسانەی کە سەرنشینی ئەم یەختە بوون بە پێی ئامارەکانی وەزارەتی ناوخۆی ئیتالیا زۆرینەیان عێراق و ئێران و سوورین، یعنی ئەو کەسانەی کە لێن عێراقی قەزمانەوەی کە زۆرینەیان کوردن بەداخەوە. لە هەمان کاتا حەزەکەم ئەوەتان پێڕاگەێنم کە لەگەڵ ئێمەیە ئۆرگانە فەرمیەکانی ئیتالیا لەسەر خەتن، ئەوانەی کە بە ئێمە دەوترێ لایەنی پەیوەندیداری ئیتالیا پێمانی ئەڵێ. زۆر شت هەیە کە ناتوانین ئێستا لەسەری قسە بکەین لەبەرەوەی کارەکان لەبەر دەستی قازیەکی ئیتالیایە، قازیەکە بێت لێکۆڵینەوەی زیاتری لەسەر بکات تاوەکو بتوانبێت زیاتر بە دووادچوون بۆ کەیسەکە بکرێت. باش، خات و ڕێزانیانی تاکو ئێستا ڕوون نەبووتەوە هۆکاری نقمبوونی ئەو یەختە چییە؟ چونکە ئەگەر سەیرێکی وەکو لە یوێنەکانیشدا دیارە بەلەمێکی گەورەیە، خۆ ئەمە وەکو ئەوانەی تر نییە چوو پێک بێ و هەوای تێکرابێ و ماتۆڕێکیان لێبەستی بێ. دیارە یەختە، ینی تا ئێستا باسی ئەوە نەکراوە هۆکاری نەخۆمبوونەکەی چییە؟ وەکو ئارزم کردی مەجیسترات و ینی قازی لەژێر لێکۆڵینەوەیە ئەو شتانە، ئەوەندەی ئەزانبێت ماتۆڕەکەی گڕی گرتووە و تەقیوە، بەڵام زۆر لە کەنارەکانی ئیتالیاوە نزیک بووە. سەبەبەکەی ئەوەیە کە ماتۆڕەکە گڕی گرتووە و لە کاتی گرگرتنە کەشتێکە تەعاان نقم بووە. لە نقمبوونەکەشە لەبەرەوەی لە نزیکەوە کەشتێکی تر ئەوانی دیوە توانراوە بە پۆلیسی حدودی ئیتالیا بوترێ و فریاگوزاریان بۆ بکرێ بۆ ئەو کەسانەی کەماون بەداخەوە بۆ ئەوانی کە بێسەر و شوێنن. زۆر باشە خات و ڕێزانیانی، ئێستا بە پێی زانیاریەکانی ئێوە هەندێک لەوانەی کە دەرباز بوون یا بە سەلامەتی ڕزگاریان بوو لە نەخۆشخانەکانیشن، ینی ئێوە وەکو نوێنەری حکوومەتی هەرێمی کوردستان چ داواکاریەکتان هەیە لە خەڵکی هەرێمی کوردستان، ئەوانەی کە کەس و کاریان لەنا ئەو بەلەمەدا بوو بێ، چۆن پەیوەندی بە ئێوە بکەن، بە کێوە پەیوەندی بکەن بۆ ئەوەی زانیاری لەسەر کەس و کاریان وەربگرن؟
ئێمە لە خزمەتی ئەو خەڵقین ئەم نێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستان دەرگای واڵایە بۆ هەموو کەسێ و بۆ خزمەتی میلەتی خۆی دانراوە. بە تاکید ئەتوانرێت لە ڕێگەی تەلەفونەوە پەیوەندیمان پێوە بکەن، لە ڕێگەی فەرمانگەی پەیوەندیەکانی بەرەوەی هەرێمی کوردستانەوە لەسەر خەتن زۆرینەی کەسوکاری ئەوانەی کە بێسەر و شوێنن و ئەوانەی کە نەجاتیشیان بووە لەگەڵ ئێمە لەسەر خەتن زۆرینیان وێنە و بابلین دۆکۆمێنتی ئەو کەسوکاری خۆیانمان بۆ ئەنێرن. ئێمەش بە تاکید لەسەر خەتە بین لەگەڵیانە و هەر کەسێکیش بیوێ ژمارەی تەلەفۆنەکان لەلایەن ئێوە ئەتوانرێ بدرێ بە هەر کەسێک بیوێ یا لە ڕێگەی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە پەیوەندیمان پێ بکەن یا لە ڕێی ئیمەیلەوە ئێمە لە خزمەتیانن. بەس بە هەر حاڵ لەسەر فەرمانی جنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و بەڕێز تاکسەفین دزەیی لەوانەیە من خودی خۆم سبێنێ بگەمە سەر ئەو شوێنەی کە کارەساتەکەی لێ ڕووداوە بۆ یە لەنزیکەوە چاودێری وەزعەکە بکەین و ئینشاءاللە و کاتە زیاترش ئاگادارتان ئەکەینەوە. زۆر باشە خاتوو ڕزان، دەست خۆش ئێمە حتمن بۆ زانیاری زیاتر جارێشکە پەیوەندی بە بەڕێزتانەوە بکەین. زۆر بەڕێز ڕێزان حەمە ساڵح ئاغا نوێنەری حکومەتی هەرێم لە ئیتالیا، ڕاستەوخۆ لە ئیتالیا و لەگەڵمان بووی. گەلێک سوپاس بۆ تۆ، شەوتان باش.